خوێندکارانی تازە وەرگیراو زانکۆی کۆیە ئەم کاتتان باش سەرتا پیرۆزبایتان لەکەین هیوای ساڵانێکی پڕ زانست و زانیاریتان بۆ ئەخوازین لە زانکۆی کۆیە لێرەدا وەشانی مۆبایلی پڕکردنەوە چۆنەتی پڕکردنەوەی سیستەمی MMS تان بۆ باسەکەین ئەم سیستەمە سیستەمێکی تایبەتە بە خوێندکارانی زانکۆی کۆیە لەلایەن بەڕێوەبەرایەتی دڵنیای جۆری و بەڕێوەبەرە بە هامانگی لەگەڵ بەڕێوەبەرایەتی IT ئامادەکراوە بەڕێوەبەرایەتی ڕاگەیاندنی زانکۆی کۆیە بۆتان پێشکەشەکە سەرەتا لە هەر browser ێکەوە داخڵی ئینتەرنێتە بن لێرە ئەنووسن mms.koyauniversity.org لەم بڕگەیەدا لە خوارە نووسراوە خوێندکارانی قۆناغی یەکەم کلیک لەسەر ئێراکەن لێرە کۆدی خوێندکار یان کۆدی زانکۆلاین داخڵ ئەکەن ناردن پلاتفۆرمەکەتان بۆ کرێتەوە لە سەرەتا لە پلاتفۆرمەکە پەیامێکی بەخێراتن و پیرۆزباییتان هەیە لە بەشی دووەمی پلاتفۆرمەکەدا ئەلێرە ئیمێڵی تایبەتی خۆت ئیمێڵی زانکۆی کوێت هەیە ئیمێڵ ئەم ئیمێڵ ئیمێڵێکی فەرمی زانکۆی کوێ تایبەتە بە خوێندکاران خوێندکار لە ماوەی خوێندن و مانەوەی لە زانکۆی کوێ لە ڕێگەم ئیمێڵەوە مامەڵی لەگەڵا ئەکرێت بۆیە ئەم ئیمێڵە پێویستە بیپارێزن و لای خۆتان هەڵیگرن خانەی یەکەم ئیمێڵەکەت خۆی تۆمار کراوە خانەی دووەم کۆدی خوێندکار کە هەر ئەو کۆدێک کە پێی داخلی سیستەمەکە بووی ناوی چوارەم بە ئینگلیزی ناوت نووسراوە بە ئینگلیزی بەڵام ئەگەر تێبینی لەسەر ناوەکەت هەیە ئەوە ئەتوانی وا بکەیت ناوەکەت چاک بکەیت لێرە ئەتوانی بیسڕیتەوە و ناوەکەت چاک بکەیت بە هەمان شێوە ناوت بە کوردی ئەتوانیت ئەگەر تێبینی لەسەر ناوەکە هەیە هەڵە یان شتێک ئەتوانی بیسڕیتەوە چاکیکەیت ناوی سیانی دایک ئەتوانی ئەلێرە ناوی زیانی دایک بنووسیت با بڵێین ئێمە ناوێکە نووسین باش ژمارەی مۆبایلی بەخێوکەر ژمارەی مۆبایلی یەکەم بەخێوکەری یەکەم بەخێوکەری دووەم باوکە دایکە برا گەورەیە هەر کەسێکە بەخێوکەرە ئەوە ئەتوانی ژمارەکانی ئەلێرە بنووسیت ڕەگەز هەڵەبژێری گروپی خوێن هەڵەبژێری لێرە زاید بەرواری لەدایک بوون بەروای لەدایک بوون ئەلێرە هەڵەبژێری یەکەم جار ڕۆژەکە هەڵبژێری پاشان ئەچتە سەر مانگ دوایی ئەچتە سەر ساڵ هەڵێگری بەشی خوێندن زانستیت وێژەیت پیشەیت هەر کامێک بێ هەڵێبژێریت کاتی خوێندن بەیانیان یان ئێواران نەتوانین ئێواران هەڵبژێن لێرە جۆری خوێندن زانکۆلاین زانکۆلاین هەڵبژێرین ناونیشانی نیشتەجێبوون ناوی ئەو شارەت ئەنووسی کە لی نیشتەجێ بوون ئەگەر هاتوو ناوی شارەکەی تێنابوو ئەو پارێزگاکە هەڵبژێریت ئێمە ئەنووسین هەولێر faculty faculty زانست و تەندروستی ئەلێرە خۆی faculty ەکەت هەڵبژێردراوە ئاستی خوێندن بەکەلیۆرۆس بەشی خوێندن ئەو بەشت بۆ هەڵبژێرێت کە تێدا ئەخوێنیت قۆناغ قۆناغەکە دیاری کراوە لە بەشە ناوخۆی دەژیت بەڵێ ئێمە لە بەشە ناوخۆی دەژین ژماری مۆبایلی خۆت ئەو ژمارە بەڕاست و دروستی پڕکەوە ئەو ژماری کە وەتسئاپت لەسەری هەیە ئەو ژماری کە ڤایبەر یا تەلگرام لەسەری ئەوانە بە تەواوەتی پڕکەوە لێرە ژماری کارتی نیشتیمانی کارتی نیشتیمانیت ئەو ژماری کە لە بەشی سەرەوە نووسراوە ئەو مامۆ داخڵکە ژماری پاسپۆرت ئەگەر هەیە ئەگەر پاسپۆرت ئەو ژماری پاسپۆرتەکە داخڵکە بەشی پێشەوی کارتی نیشتمانی upload دەکەیت لەسەر مۆبایلەکەت ئەتوانی upload ی کەی ئەگەر لەسەر مۆبایلەکەت نییە ئەوە ئەتوانی وێنەیەک بگریت و upload ی کەی ئەمە بۆ نمونە ئەم وێنەیە ئەگرین یوسبۆتۆ پاشان بە شێوی پشتی بە هەمان شێوە وێنەیەکە گرین بەشی پێشەوە کارتی زانیاری بە هەمان شێوە بەشی پێشەوەی کارتی زانیاری تۆ ڕسمەکە دائەنیت و کارتەکە دائەنیت و ڕسمێگری بەو شێوازە بەشی پشتەوەش بە هەمان شێوە ڕسمەکە کارتەکە دانیت و ڕسمێگریت پاسپۆرت ئەگەر هەت بێت توانین ڕسمی بگریت ئەگەر نیچشە لێ گەڕێ پشتگیری شوێنی نیشتەجێبوون ئەم بەشە تەنها بۆ ئەو خوێندکارانن کە کارتی زانیاریان نووسراوە کۆیە بۆ دڵنیابوونەوە کە ئەوەی کە لە ناو کۆیە ئەژین لە لە دەرەوەی کۆیە ئەژین ئەلان کار ئەتوانن پشتگیری گەڕەک پشتگیری تەیسەکەنیان تەیدی مختار ئەبێ بهێنن و ئەلێرە upload ەکەن باشە. سەرەوەمان بە تەواوەتی هەمووی بە ڕاست و دروستی پڕ کردەوە، ئەلێرە داوای وێنەیەکی سێڵفی لێکە، ئەم وێنەیە ئەبێ وێنەیەکی نوێ بێ پشتت سپی بێ، لەبەرئەوەی ئەم وێنەیە بۆ تەواوی مامەڵەکانت و دروستکردنی ئایدی و ئایدی کارت و هەوێ و ناسنامە لە زانکۆی کۆیە بەکاردێ. ئێمە کامیرەکەکەینەوە ئەلەو بەو شێوازە وێنەکە ئەگرین تا وێنەکەمان گرت. بە دڵت نیە ئەتوانی جارێ تر وێنەکە بگریتەوە بۆ نمونە ئۆکی دڵنیام لە دروست و زانیاریەکان دڵنیام ئۆکی پێش ئەوەی تۆمارکردنەکە بکەی لە خوارە QR code ێک ئەم QR code ە تەواوی social media و پلتفۆرمەکانی زانکۆی کۆیە لەسەرە کە سکانت کرد ئەتوانی هەموو پلتفۆرمەکان ببینیت سکانی بکەیت و لایکی باشترە بۆ ئەوەی ئاگداری تەواوی چالاکیەکان و ئاگادارکردنەوەکانی زانکۆی کۆیە بیت تۆمارکردنی زانیارەکان بەسە کردارکە سەرکەوتوو بە لە کات نوێکردنەوە بەشی مانەوە لە بەشناوخەکان دەستکارکردن بەشنە ئەو تێبنێتن باشە ئۆکەی ئەلێرە دوو فۆرمە بۆی ئاسانکاری بۆ ئەوی خوێندکارانی هەنی خوێند هەنێک مەکتب هەیە بڕوانامە نادەن بە خوێندکارەکان بۆ ئەوی خوێندکاریش نەیە بۆ کۆیە نانی هاتو چۆکی نەبێتە دوو جار بێ پشتگیری بەرێت و بۆ پشتگیری بۆ فەحسی چاو بێت پشتگیری بۆ مەکتەبەکەی بەرێ ئەلێرە ناوی خوێند ئامادەیەکەت ئەنووسی لەگەڵ ناوی نزیکترین بنکەی تەندروستی لە شارەکەت باشە ئێمە ئەلێرە نووسین ئامادەی کۆیەی کوڕان بنکەی نووسین بنکەی ئیسکان ئیسکان کە ئەم دوانمان پڕ کرد یەکسەر سیستەم ڕاستەوخۆ پشتگیریتان بۆ دروست دەکا نەسراوتان دروست بۆ دروست دەکا بۆ ئەو دوو شوێنە پڕکە و تۆمارکە و بەردەوام بە کە هاتی ئێرە ئەبینی تەواوی بەڵگەکانت بۆ حازر کرا بۆ نمونە بۆ ئامادەی کۆی کوڕان پێدانی بڕوانامە نووسراوی بڕوانامەیە بۆ بنکەی تەندروستی ئیسکان پشکنینی چاو بۆت ئامادە کراوە تەنانەت بەڵێننامەکەشت بۆ پڕکراوەتەوە بۆ ئەوی ڕایبکێشی ئەمە ئاسانکاریەکە بۆ ئەوی خوێندکار دوو جار نیا بۆ کۆیە بە یەک جار لە لای خۆیە فۆرمەکە پڕکات و MMS پڕکاتەوە ئەو نووسراوانە ڕائەکێشێت ئەچێ بۆ بۆ مەکتەبەکەی بڕوانامە وەرگێ ئەچێ فەحسی چاوکە ئەو کاتە بە تەواوی بەڵگەکانەوە دێ بۆ کۆیە بۆیە گەیشتە ئەم قۆناغە پرێنتی بکە ئەینێری بۆ پرێنت و کە ڕاکێشا ئەو کاتە تۆ حەوت بەڵگەیە هەر حەوت بەڵگەکەت لەگەڵ ئەوانی تر بەدەست ئەکەوێت و کارەکە تەواو ئەبێت. ئەمە پوختەی سیستەمی MMS بوو پێویستە هەموو خوێندکارێک پێش ئەوەی بێ بۆ زانکۆی کوێ ئەم سیستەمە پڕکاتەوە دەستان خۆش بێ هیوای سەرکەوتنان بۆ خوازن کاتێکی شاد.